ئێرە حاجی ئۆمەرانە، نیشتیمانی بەفرە، نزیکەی 6 سانتیم بەفری لێ باریوە، سەرما و سۆڵە و کڕێوە ژیانی لێرە سەخت کردووە و بەفر ڕێگاکانی داخستووە. هەر وەک جەنابتان ئاگادارن شەپۆلێکی چڕی بەفربارین ڕوو لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کرد. تەبعەن وەکو ئەرکی تیمەکانی ئێمە، تیمەکانی ئێمە لە ئامادەباشیدا بوون لە پێنج ڕێی سەرەکی تیمەکانمان سەرقاڵی ڕاماڵینی بەفرن لە ڕێگای چومان حاجی عومەران، سۆران سیدەکان، سۆران سمیلان، زینی وەرتێوە ڕێگای خەلیفان بالیسان. خۆشبەختانە بەشێکی هەرێ زۆری ڕێگاکان هاتوچۆ تێدا ئاسایی بوویتەوە، بەڵام ڕێگای زینی وەرتێ کە ئاستەنگی هاتوچۆ تێدامەوە لەبەر ڕێژەی زۆری بەفربارین و لە ڕێگای چومان حاجی عومەران بەهۆی پابەند نەبوونی شوفێرانی ئەم ڕێگا ناوبەناو ئاستەنگی هاتوچۆ دروست دەبیت، بەڵام تیمەکانی ئێمە سەرقاڵی ڕاماڵینی بەفرن و بەردەوامیش دەبین تا هاتوچۆ بە تەواوی ئاسایی دەبیتەوە. بەهۆی زۆری بەفربارین و کڕێوە ڕێگای حاجی ئۆمەران ئاستەنگی هاتوچۆی بۆ دروست بوو و جموجۆڵی بازرگانی پەکی کەوت. بەشێک لە شۆفێرانی بارهەڵگر ماوەی 2 ڕۆژە لەنێو ئۆتۆمبێلەکانیان ماونەتەوە و چاوەڕێی کردنەوەی ڕێگاکە دەکەن. بەڵام گرفتە چی گرفت دروست بۆ بەهۆی بارینێکی زۆری بەفرەوە لە دوێنێوە بەفر بارین بەردەوامە لەو لە نێوان چۆمان حاجی عومەران، بەڵام ئێستا تیمەکانی ڕێگاوبانی سۆران و پاکردنەوەی ڕێگاوبان ئۆتۆمبیلەکانیان ڕاگرتینە لەسەر پردی ئازادی هەتاکو لەوێ دەرێ بەرەو سەرێ تا دەگاتە ناو حدودی ڕێگاکە بە تەواوی پاککردنەوە لە بەفر. ئەمن بەخۆم قسەم دەگە کردن گۆتی ئەوە لە دوێنێوە سێم جار چارەم جارە ئەمە ڕێگاکە پاکەکەینەوە. لە دوێنێوە لێرەینە، لە دوێنێ هێوارێوە، لە دوێنێ هێوارەوە بەفر باریوە و ڕێگا گیراوە و ڕێی حدودیەوە بەفر. وڵی خواردن کە هیچ پێ نییە، چون بەرەو ماڵێ دەڕۆین، زۆربەی سایەقیان خەڵکێ و دەوروبەرەی نەی دیوی ئێرانێ، خەڵکی خانێ و خەڵکی شنۆ و نەغەدە و پیرانشەر و ئەوانە زۆربەیان خواردنیان نامێنێ، هیچیان هیچ پێ نایە، چون دەچوینەوە. یەکیش ئەوەیە کە ڕێگاوبانەکە ئەوە گیراوە بەفر دەباریتن. سڵاوی خوا لە گشت لایەک. بەڕاستی جەوەگە جەوێکی سارد و بەفراویە. لە ئێرانە نزیکەی 80 سانتینێک بەفر باریوە، بەس لە ڕووی خزمەتگوزاریەوە توانم لەم دیوە بڵێم سفرە، ینی هیچ چۆنەڵی هاوکارێک نییە بۆ گەشتیاران. تقریبا 4 ڕۆژە لێوین، وەڵای ئاسەنگ دروست نەبوو، بەس هیچ هاوکارێک لەم دیوە ناکرێت لە ڕووی ئەوە تایبینی سار، لە ڕووی خزمەتگوزاری گەیاندن گەیانەرەوانێ هیچ نییە، سفرە. بەهۆی بەفربارینی زۆر ڕێگای سەری بەردی کە قەزای سیدەکان بە سۆران دەبەستێتەوە و ڕێگای زینی وەرتێ کە سۆران بە ئیدارەی ڕاپەڕین دەبەستێتەوە داخران. هەر بەهۆی بەفربارینیشەوە حەوت گەشتیار و 12 هاوڵاتی تر کە کاری ئاژەڵداری دەکەن لە دەڤەری برادۆست گیریان خواردبوو و داوای بەهانەوەچوونیان لەلایەنی پەیوەندیدار دەکرد. بەفربارینی زۆر و بوونی کڕێوە وایکردووە جموجۆڵی بازرگانی لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران بوەستێت، سەرەڕای ئەوەش گەشتیاران بە ئەستەم ئەتوانن هاتوچۆ بکەن لە ناوچەکە. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران.